بنای خوای بخشنده مهربان صلاو لبی نرانی کانالی آسمانی پیام خوشحالین لا حلقه کی نوی برنامه سراغی میجودا و ایوی برزو خوشویز گشتینو ام بشمان کبریتی لا بشی 21 همینی برنامه سراغی میجو لسر بزوت نوی پیوندی اسلامی کروسان سال 1978 بو 1987 دوائین بشی سراغی میجو لسر ام بزاف سیاسی اسلامی پروردی سربازیه هەوڵ دەدەین لەم بەرنامەیەدا قسە لەسەر کۆمەڵی ڕەهەن بکەن یاخود بە جۆرێک لە جۆرەکان هەڵسەنگاندن بۆ 20 حەڵقەی ڕابردوو بەرنامەی سۆراغی مێژوو بکەین بە تایبەتی لە ڕووی گوتاری میدیایەوە کە کەناڵی ئاسمانی پەیام بایەخی تەواوی داوە بەم بەرنامەیەوە بەو مێژووە و هەروەها قسە لەسەر ئەوە بکەین بزانین ئەندامانی دەستەی دامەزێنەری ئەم بزافە ڕایان چییە لەسەر ئەوەی کە کەناڵێکی میدیایی لەم کاتەدا باس و خواست لەسەر بزوتنەوەی پەیوەندی ئیسلامی کوردستان یاخود بزافێکی سیاسی ئیسلامی هاوچەرخ دەکات و هەروەها هەڵسەنگاندنی فکر و میتۆد و مەنهەجیەتی بزوتنەوەی پەیوەندی ئیسلامی کوردستان بۆ نەوەکانی ئێستا و ئایندە ئەمانە کۆمەڵێ تەوەری سەرەکی بەرنامەی سۆراغی مێژووی ئەمڕۆمان دەبن بە میوانداری هەریەک لە بەڕێزان کاک فاروق عەلی بەڕێوەبەری گشتی تۆڕی میدیایی کۆمەڵ مامۆسا عەبدوڕەحمان نەورەسی ئەندامی دەستەی دامەزێنەری بزوتنەوەی پەیوەندی ئیسلامی کوردستان دکتۆر سەباح بەرزنجی مامۆستای زانکۆ و کوڕی یەکەم ڕابەری بزوتنەوەی پەیوەندی ئیسلامی کوردستان بەخێربێن بۆ ستودیۆی بەرنامەی سۆراغی مێژوو کاک فاروق بەرنامەی سۆراغی مێژوو ئەمە بەشی 21مینێتی لەسەر بزوتنەوەی پەیوەندی ئیسلامی کوردستان ئێمە ئەگەر باس لەوە بکەین کە ئیسلامیەکان لە ماوەی بڵێن زیاد لە 20 ساڵ میدیا و دەستگا و ڕاگەیاندنیان هەیە و هەروەها ئیعلامی جیاواز جیاوازیان هەیە باسکردنی ئەم بزافە سیاسی ئیسلامی هاوچەرخە لە ئێستادا بۆ کەناڵی ئاسمانی پەیام درەنگ وەخت نەبوو نەدەبوو زووتر ئێوە بایەختان بەم بەرنامەیە بدایەوە قسەتان لەسەر مێژووی بزوتنەوە ئیسلامیەکان بکردایە لە باشووری کوردستان بەناوی خۆی بەخشندەی میهرەبان سوپاس و ستایش بۆ خۆی گەورە میهرەبان و بە هەزاران درود و ڕەحمەت بە سەرگیانی پاکی پێغەمبەر سەلی الله عەلەیهی وەسەلەم و بۆ هەموو هاوڵەشیان کەوتوانی هەتا ڕۆژی دوایی سوپاس بۆ جەنابت سڵاو ڕێزم بۆ جەنابی دکتۆر و جەنابی مامۆسا لێرەوە سەرەتا بە پێویستی دەزانم سوپاس و پێزانینی خۆم وەکو بەڕێوەبەری تۆڕی میدیایی کۆمەڵ و کەناڵی ئاسمانی پەیام پێشکەشی تەواوی هەموو ئەو بەڕێزانە بکەم کە لە ماوەی 20 زنجیرە لە بەرنامەی سۆراغی مێژوو کە تایبەت بوو بە بزافی چەکداری ئیسلامی لە کوردستانە زەحمەتیان کێشاوە بانگەشتی ئێمەیان قبول کردووە لە بەرنامەکە بەشدار بوون سوپاسیان ئەکەم دیارە بەشداربوونی هەموو ئەو بەڕێزانە بۆ بەرنامەکە جەدوا و گرنگی خۆیە بوو تەمەنا دەکەم خۆی گەورە ئینشاءڵا تەمەنی درێژیان پێبدا کە بتوانن بۆ خۆیان بە نووسرە و یادداشتەکانی خۆیان بنووسنەوە ئەلبەتە لە ڕاستیا ئێمە لە کەناڵی ئاسمانی پەیام لە ماوەی دامەزراندنیەوە تا ئێساوە نەبوو بێ کە گرنگیمان بە ئەو مێژوە نەدابێ ئەگەر تاکەکانمان لە چوارچێوەی بەرنامی ئەزمون یان هەر بەرنامەیەکی کە منەوە دەزانم ئەم بەڕێزانە خۆیان بەشێک بوون لەوانە ئێمە بە تاک دواندوورمان و باسمان لە بەشێک لە مێژووی ئەو بزافە جیهادیە کردووە و مێژووی خۆشیانمان بە هەماشیەوە باس کردووە بەڵام کاتێک کە لەم دوایە بینیمان بەداخەوە بەهۆی هەڵکشانی تەمەنیانەوە خەریکە و کارەکتەرە ڕەسمیانە بە تەواوی لە ناومانان نامێنن زۆربەی هەرە زۆریان گەڕانەتەوە بۆ بەردەم بارگای پەروەردگار و داوای لێخۆشبوونیان لەلای خۆی گەورە بۆ دەکەم ئەوانیشی کەماونەتەوە ئێمە کە هەستمان کرد بۆ خۆیان کەمتر بایەخ بەو مێژووی خۆیان دەدەن و بیر ناکەنەوە لەوەی کە یادداشتەکانی خۆیان لە چوارچێوەی نووسرا و کتێبا بڵاوکەنەوە ئێمە لە ڕاستیا لە ڕووی هەستکردن بە مەسئولیەت و بەرپرسیارەتیەوە بە باشمان زانی کە تا ئەو کارەکتەرە بۆ خۆیان ماون ئێمە لە چوارچێوەی بەرنامەی سۆراغی مێژووە گرنگی بەو مێژووە بدەین ئەلبەتە بۆ ئێمە گرنگ بوو گرنگی بە مێژووی بزافەکە بدەین کەمتر لە لامان کارەکتەرەکان گرنگ بوو لەگەڵ ئەوەی کە مێژووی بزافەکە کارەکتەرەکان بۆ خۆیان گرنگیان هەبووەوە ئەوان توانیوێتیان ئەو مێژووە دروستکەن بەڵام بۆ نەوەی ئێستا و داهاتوومان کەمتر ئەو مێژوویان دەزانی لەوانەیە ئەگەر باس و خواستێک بکرێت لەسەر بزوستنەوەی چەکداری و سەرەتای دامەزراندنەکەی خەڵکانێک تا ئەندازەیەکی زۆر بە هەڵە مێژۆکەیان بەیان کردە یان نەیان زانیا کە چۆن خەبات کراوە چەندێ تەسیە و قوربانیدان دراوە مێژۆکەی بۆ دەگەڕێتەوە و ڕیشەی ئەم بزافە چەکداریە چەندێ دوورە و لە کوێ دەستی پێکردووە و بە کوێ گەیشتووە و ئاماج لە دروستبوونەکەی چی بووە بەڵام دەتوانم بڵێم لە ماوەی ئەو 20 زنجیرەی سۆراغی مێژوو توانیمان خزمەتێک بەو بزافە بکەین و
مێژوویە کە خەڵک نەیدەزانیوە جیلی سێهەمی ڕابوون ئیسلامیتان دازێکی زۆر بێئاگا بوو لەو مێژووە توانیمان لە ڕێگەی ئەو بەرنامەوە کە ئەو بە ڕێزانە زەحمەتیان تێکێشا خزمەتێک بکەین وەکو باسم کرد ئەگەر چی درەنگ بوو بەڵام لە کاتی خۆیان بوو تەمەنا دەکەم جێگەی باشی گرتبێت سوپاس ئەمە ئاسا عەبدوڕەحمان تۆ وەکو ئەندامی دەستی دامەزرێنەری بزوتنەوەی پەیوەندی ئیسلامی کوردستان هەڵدانەوەی لاپەڕەکانی مێژوو ئەم بزافە سیاسی ئیسلامیە چەکداریە هاوچەرخەکە لەم کاتەدا بەرنامەی سۆراخی مێژوو لە کەناڵی ئاسمانی پەیام و پەیام لە ناو تۆڕی میدیای کۆمەڵدا بایەخی پێداوە چۆن هەڵەسەنگێنی یانی ئەم مێژووی ئێوە کە وەکو خۆت لە بەرنامەکانی تریشا پێشتر بەشداریت کردووە یان نزیکەی بە 40 ساڵ بەر لە ئێسا ئێوە ئەم خەباتتان دەست پێ کرد بسم الله الرحمن الرحیم سوپاس و ستایش بۆ پەروەردگاری خاوەنی جیهان و ڕۆژگار درود بۆ جیانی پێغەمبەری نازدار بۆ یار و یاوەرانی و شوێنکەوتووان و هەڵگرانی پەیامەکەی تا ڕۆژی دوایی زۆر سوپاس بۆ بەڕێست و سڵاوە ڕێزم بۆ جەنابی دکتۆر و کاک حاجی فاروق و هەموو بینەرانی ئازیزی کەناڵی پەیامی خۆشەویست بەڕاستی ئەوەی کە من تەماشاکەم کەناڵی پەیام وەکو کەناڵێکی ڕاگەیاندنی ئیسلامی ڕۆڵی خۆی بینیوە بەڕاستی لەو کاتار کە لە دروست بوونیەوە تا ئێستا و ئینشاءاللا ئومێدواریش لە ئایندا لە گەیاندنی ڕاستیەکان وەک خۆی دووەم لە بواری هاوڕێیەتی و هاوتەریبی لەگەڵ قۆناغەکانی کاری چەکداری یا وەچالاکی سیاسی ئیسلامی لە کۆنەوە تا ئێستا دیارە ئەم گرنگی پێدانەی کەناڵی پەیام بە هەڵدانەوەی لاپەڕەکانی ڕووداوەکانی بزوتنەوەی پەیوەندی ئیسلامی کە وەکو بزوتنەوەیەکی کارا و چالاکی چەکداری سیاسی و چەکداری ڕۆڵی گەورەی خۆی بینی لە کوردستاندا کە بەڕاستی ئێمە وا ئەزانین لەگەڵەوە من بەرنامەکان هەرچەندە زنجیرەی بەرنامەکان گەیشتە 2021 لەوانێ خاڵی نەبێت لە کەم و کوڕی دیارە هەموو کارێکی مرۆڤ ناگاتە تەواوەتی ڕەها هەر کاری پەروەردگارە کە سەد دەرسەد بە مۆتەقی تەواو کاملە منێکی لە وەکو کە جەنابی باسی تەقیم و هەڵسەنگاندنە کرد هەندێک تێبینیم هەبوو کارەکە هیمەتێکی پیرۆز و گەورە بوو جێڕێز و پێزانینی هەموو ئینسانێکی مسلمان و بەتابەتی ئەو کارەکتەرانەی کە ڕۆڵیان بینی لە کاری دروست بوون و دروستکردن و ماندووبوون و خەبات و کۆشش لە بزوتنەوەی پەیوەندی ئیسلامیدا هیچە لەو شانی کە بەلامەوە کە دەبوو وردەکاری زیاتری تیاب بکرایە ئەگەر بەهات بایە ماوەیەک پێش ئەوەی کە دەست بکرێت بە بەرنامەکە ئەو بەڕێزانی کە دەبوو ئامادە بوون ئاگادار بکرانای بۆی کە لەناو خۆیانە هەماهەنگیەکیان بکرد لە دابەشکردنی ڕۆڵی وەڵامدانەوە و پرسیارەکانی بەڕێزدانەوە کەسە بە پێی ئەنازی خۆی خۆتان زان کە یەکێک لە کێشەکانی ئێمە و خەڵکی بەشێکی زۆری خەڵکی کوردستانەوەی کە ئێمە ڕۆژانەی خۆمان کەمتر ئەنووسینەوە لەبەرەوە تۆ مەسلا ڕوودا و بەسەرهاتێک کە 40 ساڵی بەسەرا تێپەڕی کردو بەلایانی کەمەوە ئەمە کە مزەکەرات نەنووسدا بێ ئەو کەسە بگەڕێتەوە بە زیکریاتە بە بیرەوەریەکانی خۆیان بگەڕێتەوە تا ڕاستەکانی بۆ دەرەکەوێتەوە ئەمە تەقریبەن ئەگەر ئەو وردەکاریە بکرایە پێشتر ئەو مۆڵەتە بدرایە و ئاگاداری و خەڵک بکرایە کرد ئێوە لە ئایندەیەکی نێزیکە ڕووبەڕوو بەرنامەگەلێکی ئاوا بنەوە کە پێویست ئەو ڕاستیانی کە هەیە وەکو خۆی ئەگەر سەد دەرسەد وەکو خۆشی نەبێ نێزیک لە خۆیەوە پێشەش کرد هەڵبەت چەند ڕۆژی پێشەوە پێ ماوەتون بەڵامچەند هەفتەیەنی کەمەوە یەک مانگ بکرایە کارەکتەرەکان هەموو تەقریبەن هەمانگی خۆیان بکردایە چاکتر بوو باشتر بوو من ناڵێم کە بەڕاستی ئەرکەکە پیرۆز و مقدەس بکە کەناڵی پەیام ئەنجامیدا بە تایبەتی جەناب دووهەم بەڕاستی من هەستمەکە زۆر جار کە ئەو برادرەی کە ئەیویست شتی زۆر پێبوو کە بیڵێ بەڵام مەودای بەرنامەکە ئەوەنە نەبوو کە ئەوەی کە پێیەتی هەمووی بگەێنێ بە بەرنامەکە و بە بینەرانی بەڕێز ئەوە پێم وایە تا ئەنازەیەکی زۆر هەستمەکردکە زۆر لەو برادرانی کە ئەهاتنە دەرەوە یا باسەکرا دوایی ئەو گلەییان هەبوو کە ماوەی تاویان پێنەدرا کە هەموو ئۆشتانێککە هەیە بیڵێن سێ هەم ڕۆڵ درا بە ئافرەت بەڵام ڕاستی ئێمە ئەو ڕاستی بێ بڵین
كلمة أوتريلا عربية وراء كل عظيم امرأة براسي بيا وكان لسر صاحي جيان وشان وجيانا أجر هرتش على شيء كان بيفكر بس شيء زوري قريته بوجداني كل بشتيانون دابو مثلا أنا زي كي زياتر بوار بدر أب أفرتانو أو شيرجناني كرولي عن بيني لرجعاري مينتو سختي هنا كاك بزافة كاك دابو اوان جبو خوان رولي خوان نشان بدا كبراسي اوان ارشي شي زور قرص وغراني ان بو خلطي بياو كان لجبهه كان لميدانه كان لميداني كارو تشالاتيو فدا كاريا اوان جل بواري پروردك ني خزانو لميداني مثلا لروشغاري هجرت و دربدري او اواري رولي غوران بيني خورا غير خو زور ان بيني برابر بكمو كوري جان و مانك جي سپاسن اما براسي کوملك لوشتانه بو كه بلا ديار من امي أولا أنا نجبلهم كبراسي أو برنامجنا وكم بس برنامج وكم بس بلاجكتوري بقود بو راسي تاريخ أي شيء رجعي الرابردي أم كار أم رابون إسلامية كرا قوشو كان هذا شيء نشان ده بخلتي كخلق بشيء زوري خلق بيان أزاني ونان بس ونان أزاني حتى بون منا من اللي را حصل كم شارب بوا رجعي ده شو مبازار لبازار يجي زور بقرمي باوشي في عقد ومانا وتي ما مسا اوهم زحمه واركونا راحت يعني تن بيني و ايوه شلون بو تاس ايوه باسك تن لانك دو خواسي كي لانك راه والله زور ما في خوش بو لشون يتهروها جا براسي او كراسي برنامج كان زور كاريجر ومؤثر بون بو رواندنوي او تمومجا لانزاري خلقا شتي كي تكبل اموك وزنيك وابو بو كسانك يا لروي نزانية ويا لروي زور زانية كأنويس أو راسية ميجويانا طمسكن وأوهمو خيونو فرميسكي كرجالو بيناوا وأو برابر رزانة من كإعدام كان لزندانا كان حزب بعثة وأو خلقي لميدانا كان لميدان الجهاد وخباتا خيوني قشان رجا أنويس أوانا منادي دي بقرن وبلن أم بزوت نوايا كإستهي لسالي هزار نصول هشتار حوتو دستي فيها كردوا كما براسي كارثي يعني نار روابو ديارة أزاين هم لايك بحر راسية دزان كلا هم بوارا كان يجيانا اشتواية مثلا بواري أدبية اشتك ما هي في فدر السريقي أدبية سريقي الشعري كابرا يا شاعر بلام شاعري كتاوة نية شعري شاعري كي قبرة ديني شعري كي نوازة ديني نا يخوي لسر نسيكا قوايا أم شعري وتوا يا لبواري السياسة تيشا خلقانا كان يا لان قل كان كأنو لسر شفولي رنجو ما ندبوني خلطي خلاص اخوان بنيات بنين وبرهمي رنجو خباتي خلق انا برن بخوان كوان خوان او خباتن ك لراسي دا اما واني چون ك براسي خوان قران زور ب توري روكات اوانا كافرم يحبون ان يحمدوا بما لم يفعلوا اشتكي عندك دو انا خلتي سباس يمكن لسر الشك اوانا ينكدو بلا سباس ما مسا دكتور صباح لروي فكر وميتود وبزافي كي سياسي اسلامي هاو شرخ لا صالاني هاشتاكان سرتاي هاشتاكان دروسي كوتاي حفتاكان وسرتاي هاشتاكان باخي بزاف سياسي لروي فكر و تشي ابو ام قناغي يساك خزمت با فكري بزافي سياسي اسلامي هاو شرخ بكات سرتا بناوي خوي بخشندو مهربان صلاو بو جنابتو سباسي يولو ماندوبون تاندكم هروها بو همو کارمندان و تکنیسی نکانی کنالی خوشویستی پیام. لهمان که تا سلام هی بو همو بردارانی برنامه سراخی میجو و بختور و شرف مندم که لم برنامه شا بردارم لخزمتی ماموستان و روسی و ماموستان فاروق. براستی پرسیارکی جنابت پرسیارکی زور جامعه یعنی ولام دانوی پیویسی به نفسی که دریجه چون که مجموعه زاراو و مصطلحاتی تیدایه که قسل سر فکر میتود بزاوی سیاسی بزاوی بانگواز کار بنا بزاوی پروردهی کوملگی کردواری کانالی کی میدیایی چی امشتانه کو وکاته و ضرورتی ام کار و ام برنامه بو نوی امرو لراستی دا اما من بعد بو تیگیشتن لمیجو فلسفه خویندن و شعر زابون لمیجو اویه که امرو ببستین برابر دو اوه و بوی بتوانی ناسوکانی دو روش دز نشان بکین ام استایی که ایمه ایتیاین کار هنوکی ایمه در هاویشتی میجوی که متراکیمی درود ریجه یعنی لخو نهاتو اما
ئەم ئەنجامی کە ئێمەتیایین کۆمەڵی پێشەکی هەبوو، یەکێ لەو پێشەکیانە کە پەیوەندی هەیە بە بزاو و ڕابوونی ئیسلامی لە کوردستانەوە، سەرهەڵدانی بزاوێکی سیاسی بانگخوازی پەروەردەییە بە ناوی بزوتنەوەی پەیوەندی ئیسلامی کە لە سەردەمێکە لە 1978 بۆ 1987 کارایی هەبووە لەسەر ساحەی سیاسی کوردستان و ڕێگەی خۆش کردووە بۆ گەشەکردن و پەرەپێدانی بزاو و تەوژمێکی ئیسلامی لە کوردستانە. قسەکردن لەسەر ئەم بزاوە بەبێ گەڕانەوە بۆ ڕەگ و ڕیشەکانی، بۆ باعیسەکانی، بۆ موجیبات و بۆ کاراکتەر و کەسایەتیەکانی، بۆ بنەمافکری و سیاسیەکانی ئەمە ممکن نییە، چونکە قۆناغەکانی گەشە سەندنی تەیاری ئیسلامی لە کوردستانە زۆر وابەستەیە بە ساتەوەختەکانی دروستبوون و خەمڵاندنیەوە. ئێمە ئەبێ بوو ئەمڕۆ ئەم دیراسانە بکەین، یعنی ئێستا باشتر لەوەی سبێنێ بیکەین بۆ ئەوەی خەڵکی ئێستا کە ئەسڵەن مەعاناتی ئەو سەردەمانەی نەدیوە، نەوەی نوێمان کە بینای دواڕۆژیان لەسەرەکەین هیچ وێنە و تەسەورێکی دروستیان لەسەر ڕابردوو نابێ ئەگەر بزاوە سیاسیەکانی شۆڕشەکانی جوان نەنووسرێنەوە و حەقی خۆیان پێ نەدرێ. تەنانەت تەسەورێکی دروست و مەناداریان بۆ دروست نەبێ. ئەم باسە باسێکی فکریە، باسێکی میتۆدیە، باسێکی سیاسی و دیکۆمەنتاریە. پەیوەندی بە ئینتیمای مرۆڤی ئێستای کوردستانەوە هەیە بە ئاینەکەیەوە، چونکە دروستبوونی ئەم بزاوی بزوتنەوەی پەیوەندی ئیسلامیە لە ڕاستیە بۆ وەڵامدانەوەی داخوازیەکی مێژوویی بوو لە قۆناغێکی تایبەتە کە میلەتی کورد لە نائومێدی و لە یەسا دەژیا. خەڵکێکی ئاینخوازی ئیسلام پەروەرد بیریان لەوە کردەوە لە ژێر ئاڵای ئیسلام و بە ڕۆحیەتێکی ئیسلامیەوە هومێد و هیوا ببەخشنەوە بەو میلەتە. لەو ڕوانگەوە ئەم بەرنامانە نەک 20 هەڵقە، ئەگەر هەڵقەی زیاتریشی لەسەر بدرێ و زۆرتریشی لەسەر بنووسرێ، کاریگەریکی ئەو زۆری ئەبێ بۆ ئەوەی کە لە تەشکیلی وعی و شیارینەوەی ئێستادا ئێمە بتوانین کاریگەریمان هەبێ. چونکە ئەم بزوتنەوەیە لەخۆ دروست نەبوو، یعنی گوڵفەرشکراو نەبوو ڕێگاکەی، بەڵکو ژمارەیەکی زۆر ئاستەنگ و لەمپەری ناوە و دەرەوەی لەبەردەما بوو، هێزی هاوکاری هەبوو، هێزی نایاریشی زۆر بوو. میکانیزمی کار لەو کاتا چی ممکن بوو کرا و چیتر ئەکرا بکرێ و نەکرا، ئەوە زۆر گرنگە. یعنی ئەم مۆزوعانە کە لە ڕێگەی ئەو بەرنامانەوە ئەتوانرێ نەخشە دابڕێژێ بۆ بەرنامی دواتریش، وەکو مامۆستایان فەرمویان بەشێک لەو شتانە کە ئەبوا بوترایە وترا، بەڵام زۆر شتی تریش ماوە کە ئەبێ بوترێ و نەوترا، چۆن نەخشەیە دابنین بۆ ئەوەی فعلەن نووسینەوەی مێژوو نووسینەوەیەکی مجددی و بەرنامەدار ئێمە حەڵقەکانی ئایندە وەکو لە ڕیکلامەکانیش باسمان کردووە قسە لەسەر ئەو بزافانی تر ئەکەین کە لە دوای بزوتنەوەی پەیوەندی درێژە پێدەری کاروانی بزوتنەوەی پەیوەندین ئەو ڕەخنانەی بە ڕێز ماوەسە نەورەسی و بە ڕێزی شت بە هەند وەرەگرین و ئیشیان لەسەرەکەین بۆ بەهێزکردنی بەرنامەکە، ئەوە بۆ باشەکانی ئایندە. کاک فاروق، ئێمە ئێستا گوتاری میدیایی خۆت ئەزانی لە هەرێمی کوردستانە گوتارێکی فرەڕەهەند و فرەلایەنەوە میدیاکان لەسەر زۆر تەوەر و باسی گەرم قسە ئەەکەن و زۆر ڕوودا و گەل هەیە قسەی لەسەرەکەن. ئەم ڕووداوەی دروستبوونی بزوتنەوەی پەیوەندی ئیسلامی کوردستانە کەم زیکەی بە 40 ساڵ بەر لە ئێستا ئەم بزافە دروست بووە، یعنی بایەخی پێشتر ئەوەت ڕوون کردەوە کە بۆ هەڵدانەوەی هەندێک لاپەڕەوە، بەڵام بایەخی ئەمە بۆ گوتارێکی میدیایی چی ئێمەگەر لە ئاستە میدیایەکە یا قسەی لەسەر بکەین؟ دیارەوە نەبێ ئێمە وەکو کەناڵی ئاسمانی پێم گرنگمان بە بابەتە گەرم و گوڕەکان نەدابێ، ئێمە دانە بڕاوین لەو بابەتە گەرم و گوڕانە و زەرورەتێکی کاری میدیایی ئێمەیە. بەڵام مێژووی بزافی چەکداری ئیسلامی باسکردن لێی بەتایبەتی لە ڕێگەی کاراکتەرەکانەوە کە بۆ خۆیان بکەر بوون تێیە و کاراکتەری فیعلی بوون و هێشتا لە ژیانە ماون بۆ خۆیان لاپەڕە نەبینراو نەبیسراوەکان لە لای خەڵکی ئەمان بۆ خۆیان کاراکتەر بوون تێیە و باسییان کردووە، ئەمە خۆی لە خۆیان گرنگیەکی زۆر باشیە، چونکە حەقیقەتی ڕووداوەکانە فاعیل خۆی لە ناو ڕووداوەکە هەبوو، نەک لە ڕێگەی کەسی سێم و چوارەمەوە بگەڕێتەوە. خاڵێکی گرنگی هەر گرنگ لە بابەتی بەرنامەکە کە ئێمە پێمانزەڕ بوو باسیکەین ئەوە بوو کە تەواوی هاوڵاتیان بزانن ئەم
بزافە ئیسلامیە کە پێشش چەکداری بوو، ئێسا خەباتی سیاسی دەکا مێژوویەکی قوڵی ڕیشەی هەیە. ئەوە نییە کە کارەکتەرەکانی لە پاش گۆڕانکاریەکان هاتبنە سەر سفری حاضری و پاشەوەی کە گۆڕەپانەکە ئاسایی بوو بێتەوە هاتبن دەستیان کردبێ بە خەبات و تێکۆشانی سیاسی، بەڵکو ئەو کاتێکەوە میلەتەکەمان لەژێر زەبر و زەنگی داگیرکەرانە بوو بە تایبەتی لە کوردستانی باشوور کە سەرچاوی سەرهەڵدانی بزافە ئیسلامیەکەیەوە، ئەو کاتە کوردستانی باشوور لەژێر چەپۆکی حیزبی بەعسا بووە، لایەنە شۆڕشگێڕەکانی کە لەژێر ناو ناوەرۆکی کا خەباتیان دەکرد، غیابی ئیسلامیەکان لەو کاتە کاریگەریی زۆر سلبی دەبوو بۆ ئایندەی ئیسلام و موسڵمانان. لەو کاتە کە کۆمەڵێک مامۆسای بەڕێز، کۆمەڵێک گەنج، کۆمەڵێک خوێندکار، کۆمەڵێ ئەسڵەن تەواوی چین و توێژەکان دەست بەو خەباتە دەکەن، پڕکردنەوەی بۆشایەکی گەورەیە لە خەباتی ڕزگاری خوازی گەلی کوردا. ئەمە وای پاڵنەر بوو بۆ ئێمە کە ئەمە جارێکی کە پیشانی جەماوەر بدەینەوە کە ئیسلامیەکان بەشێک بوون لە خەباتی ڕزگاری خوازی گەلی کورد، قوربانی دانیان بە ئەندازەی ئەوەی کە دەستیان پێکرد، بەڵێ لەوانێت تا ئەندازەیەک لە دوای ئەوانەوە دەستیان پێکرد بووێ، بەڵام هەرزوو خەبەریان بوویەوە، هەستیان بۆ فەراغە کرد و دەستیان بۆ خەباتە کرد و بەشێک بوون لە تەسحیە و قوربانی دان، بەشێک بوون لەو سەروەریانەی کە بەدەست هاتووە، ئەگەرچی ئێستا تا ئەندازەیەکی زۆر مەحرومن لە سوودمەند بوون لە دەستکەوتەکان، بەڵام بەشێک بوون لەو سەروەریانەی کەوە بەدەست هاتوون و بەشێک بوون لە قوربانی دان، بۆیە بەرنامەکە بۆ خۆی ئەوەی لەلا گرنگ بوو کە ئەم لاپەڕی ئەم مێژووە هەڵبداتەوە لە ڕێگەی کارەکتەرەکانیەوە بۆ ئەوەی نەوەی ئایندە و نەوەی ئێستامان بزانن کە بزافی ئیسلامی لە کوردستان بەشێک بۆ لە خەباتی ڕزگاری خوازی گەلی کورد و قوربانی داوە و تەسحی داوە، شەهیدی داوە، زیندانی کراوە، ئاوارە و دەربەدەر بووە، بەڵام ئێستا کە لە گۆڕەپانەکە وجودی نییە، بێتوانایی خۆی نییە، بەڵکو نەیارەکانی ڕێگری لێ دەکەن کە کارەکتەرەکانی وەکو چۆن لە کاتی خەباتی ڕزگاری خوازیە لە هاوسەنگەر بوون، بەڵام بەداخەوە ئێساکی ئەو ڕێگریە ناکە، بۆیە من پێم وایە ئامانجمان لەو ڕۆکە چەند پەیام یعنی توانی زمانێکی میدیایی هاوچەرخ و نوێ ببەخشێ بەم گێڕانەوەی ئەم مێژۆ. خۆت ئەزانی گێڕانەوەی مێژۆ و مامۆسا و دکتۆری شێمایان بە هەندێکی کریانی لە چوارچەوەی بیرەوەری و یاداشت و مذەکەرات و زیکریات بە جیاوازی یعنی ئەمانە ئەنووسێتەوە، بەڵام پەیام هات بە زمانێکی میدیایی گێڕایەوە. تا چەند ئێوە یعنی ئیش لەسەر ئەوە کرێوەکو سیاسەتی کەناڵەکە عین زمانێکی میدیایی نوێ و هاوچەرخ بەخشرێ بە گێڕانەوەی ئەم مێژووە. من لێرا دەمێ وەڵامێکیش بێ بۆ تێبینیەکەی جەنابی مامۆسا. فعلەن ئێمە پاشەوەی کە هەستمان بۆ فەراغە کرد و بیرمالەوە کردەوە کە مێژووی بزافی چەکداری ئیسلامی لە کوردستان پێویستی بەوە هەیە لاپەڕەکانی هەڵبدرێتەوە باسی لێوە بکەین، ئەو پلانەی بۆمان دانا لە ڕاستیە پلانێکی تا ئەندازەیەک دەتوانم بڵێم بۆ کاتێکی دیاری کراو بوو، وەکو خۆت دەڵێ بۆی لە چوارچێوەی کاری میدیایی یابێ کورت و پوخت بێ، بەڵام بۆ ئەوەی کە تا ئەندازەیەک ستەم نەبێ لە هەنێ لە کارەکتەرەکان، وەکو باسیش کرا ڕۆڵی ئافرەتانیشی تیا دەرکەوێ کە بەداخەوە زۆر جارێ ئەوە ئێمە نەبووین کە ئافرەتان ڕۆمان پیان نەدا ببێت، تا ئەندازەیەکی زۆر ئیتر کارەکتەرە پیاوەکان سەبەب بوون کە ئافرەتان کەمترین ڕۆڵیان هەبووە، لەوانەیە زۆر بە سەخت و بە ناڕەحاتیش ئەو چەند زنجیرەیە لە بۆ ئافرەتەکان تۆمار کرا. جاری وایە بۆ بۆ ئامادەکردنی زنجیرەیەک بۆ خوشکانی بەرز لەوانەیە دەتوانم بڵێم زۆرترین ماندووبوون بە پێشکەشکار و ئامادەکاری بەرنامەکەوە خەرج کرا و بۆەوەی کە لاسەنگ نەبێ، بەڵام لەبەری لە ئەسڵا ئافرەتانی هێمە کەمتر بۆ خۆیان نەیانویستووە ڕۆڵیان هەبێ یان ڕۆڵیان پێنەدراوە، ئێمە نەمان دەتوانین ئەو ڕۆڵیان پێ بدەین، بەڵام بە کولی بەڵێ ئێمە ویستمان زۆر بە کورتی و پوختی بەرنامەکەمان بەرنامەیەکی میدیاییانەی سەردەم بێ، بەڵام هێشتا لاماندا لەو پلان و بەرنامەی خۆمان دەتوانین بڵێم تەجاوزی ئەو پلانی خۆمانمان کرد لەوانەیە لە کاری میدیاییش تەجاوزمان کردبێ بۆ ئەوەی کە ڕوبەڕووی گلەی و گازندەیە نەبینەوە لەلایەن هەندێک کارەکتەر کە زەرور بوو دەربکەون لە پلانەکەی ئێمانە بوو، بۆی لە ئەسڵا بەرنامەکەمان ئێمە دانا بوو 13 زنجیرە بێ، دەبینی ئێمە حەوت زنجیرەمان خستە سەر، هێشتا لەوانەیە کارەکتەریش ما بوو بێ بەشداری نەکرد بێ. خاڵی دووهەم کە من لێرە زەرورە باسی کەم لەوانەیە هەندێک کارەکتەری کرد کە فیعلەن ڕۆڵیان هەبووە لە خەباتەکە لە سەرهەڵدانی خەباتەکە
و ضرور بوله ناو برنامه که برداری بکن و زور جاره میوانه کنیش من امرجان پیان کردو نویان هی ناون بلان بداخه و بهر حکاریه که بوکاتیه که اما مفاتحه من کردون و دوای من لیان کردو که بردار بن بهر حکاریه که بوه که ایتر حکاره که ذاتی بوه یعنی هر بابتی که بوه ردیان کردو تو که لبرنامه که بردار بن اگل البته لبرنامه که بردار بونه لوانه بو خویان باش بو و بو برنامه کش باش بو بلان که بشدار نبون الحمدلله ما وصایانی که برای زیو کن برای زانه بشدار بون برنامه که کمو کرتی نگه ناوه بلان که اگر اوانی شبونه امن پیما بو خزمت یک بو بخویان پیش روی که خزمت بی به برنامه که کنال اسمانی بله سپاس که اخوارو اما صاحب الرحمن ایو تمنی که خوتان لنا او بزافه بخرج ده تو هروکو پیشتریج لبرنامه که این تراباست کر لخباتی چکداری بزافی رزگاری خوازی کردیا بشداریت کردو بلان استن نوویک هیا وکو یعنی باس کرا یعنی نووی دوامیش نه نووی سهمیش یسه اما چ بای خی کی بو ام نو هیا ام میجو یعنی جران و امشتانه آیا هیچ وزیک بخشیتا نووی استا و آینده بلان نو بره ورغم دوای نو بره کو لام برو بین رانی برزو خوشویز نو بره کی کور وردگرین و دگرین ولاته دوباره سلام ما مصبر لنا وبركو برسيارم كر ام برنامج يما يا جرانو ام يا جوا بشي سود يا قبلنا وي استا وبواني ايندش كا بي اغان اگر بي بي يعني هيش سود كان بي اغان يا كي او ام بزافت اندروس كرو لا قناغي كي مي جوي دياري كراوا يگمان مي جو بريتي لسي يعني الرضا وكان كرو ادم ك بي مندي هي بمروف زمان شو زائدا مكان يما كردستان العراق ده که پاش او هم ظلم و زوره که فرض کرا بسر خلطی کردستان ده لان حکومت یک لدوه یک و آخرین رژیم صدام براسی ایما او که جناب اشارتی پیا که من هر بزافی جولانوی کردهاتی ها بوم لأولی منالیو امان بلام ایما لدورانی اخیره یعنی لدوه طاوبونی شورج لسال حفته او چواره و دوباره سر حال دانوی اما هست من کرد که بوشایی که ایل صحیی کردستان ده چون که او لعنانی که حال چونه و لخبات و که پارتی و که یکیتی اما نه که اساسنامه و کارنامه حزبیان دخونده و میتودی فکریان و اینان بریتی بله مارکسولینی نیست براسی دور و رولی ماموسایی آینی لصحیی کردستان رولی که گرین بو و او قناعتی درست کرده بو لعن خلق خلقی مسلمان دیگه که به چتری که هی بیاد و به شونه که بیاد که به مالی خوب زنی. اما تقریبا لو باشی یا هست چن درنگ هاتین. من زودتر لعنت من باقی مون اوت باب تو ایو بول روش کاری که تعریف میگ نبود با صاحبی نبود کاری که آن کرد که برابر با حکومت آنی که وضع آن بسیار کرده نه و خواهد آن کرده. دیاره اون جواب آن او بک روش کاره جوری بود است جوری کتره. او حکومت هنی که حاکم بون بمشویه که از رژیمی بعض ظلم و زوری خوی فرس کرد آوان وانه بون کم تر بون آوان تر بون براسی ام مینا ام بزوت نوی پیوندی اسلامیه او راسی دلی به همو جیان بله همو خلق به پروردگار که ولام دانوی فرمانو دستوری پروردگار اکاتی خواه گوره لقرآن پیروزا فرمی فمن اعتدا علیکم فاعتدوا علیه بمثل ما اعتدا علیکم پلا مارتان تعدا كان بقدر انا زيت عدا كان فلا مال بنو يا وما لكم لا تقاتلون في سبيل الله والمستضعفين من الرجال والنساء والولدان الذين يقولون ربنا اخرجنا من هذه القريه الظالم اهلها اي الحكام واجعل لنا من لدنك وليا واجعل لنا من لدنك نصيرا اما بزوتنا وي اما او بزوتنا وي اما كدسم عن داية بل لها مش والله مدانوي بيامي بالوردقار بكابيم خلطي مسلمان لبرابر ظلم زورا شورش كان قيام كان خورا قريب كان ودفاع كان لمقدسات ولوجود اخوان بوانا وكان ايندش براسي اوانا طمنا وكان ايند وكوبوتم براسي ميجو وكو بعصي لسانهان تشبيه كان بالرباري كذيت لسرو هلا قلت ارواتا نهاية اوي الرودا وكان الرابط وجدت ميجو ونوي ايندش كنوي اساشو ايندش سود ل میجو ورگن چون میجو هر چند رودا و گل و احداث ابرام لهمان که تا پند و عبرت و لهمان که تا اسباب و مسبباتی بو رودا و کن و ذخیره که
بو نوي يسوع عند تقول خلالي ميجو أتوان أتوان على الروان دي خوان الرباز خوان راس كانوا حركتك سباس ما وصى دكتور أما ما وصى للروي ميجو كوا خلي سنجان بو يسوع عند إلا روي معرفة يعني أي أما معرفة أبخشيت نوي يستاب تعبتي أجن نوي كي خوانوار ولا آسي كي نخبيو د سبجيريا لناوكو ملغاي كوريا قسل سر ميجو أمزافة سياسية بكريت ام بزاف او شرخ بکریت اما چه معرفه اجتیابو بگو من یکی لما معرفه و زانسته پیوسته کن لهمو قناقه که همون رو وعیتی بریتی لزانستی میجو اوی که پیوتی المعرفه تاریخیه ام معرفه تاریخیه لکوملک سرچاوه وردگیره لمیجوی نسراو لمیجوی بیسراو ی تو مرکراو لو شتاني دم او دم اجرته ولا نسلك او نسلك كتير لبيره وري بيعداش نا مكان لبلغنا مكان لدي دارو گفتو كان ديسان امانه بتنهانه ابي شيكاري زانستي بو همو امانه بكري بو زانياري يعني لو سچاونه وردگيره من پيموايه لروي زانياري و داتا او بيز برنامه پيشكش كرا مجموعه کی زور مکوی کی زور لزانست و زانیاری که تو تبردستی او کسانی کلی کالرن یعنی بی ضروره شدنی اما بو بی برنامه معرفی کی تاریخی متکامل منهبه دست که استا او کو کرستی کی خاو لری برنامه کان جناب تانو ار کی سرشانی لیکالران و تویجران و نوسران کبین معامله بو سرچاوانه و بکن کدس یعنی که تو لریگه و دیدارانه لکه دا بعض یکم بعض لوا بکره او حلسنگاندنی با داتا و زنیاری کند بکره بپی براورد کردنیان و بپی منهجی که واضحی تاریخی چون که بشه لو قسانه رنگا تکرار بن ابن با تأکیدی یکتر بشه که اندجبه یکن تو ابه حل بجاردکان و نزیکتر یعن لواقع ورگری بشه که لکارکترکان خویان ممارسه ایشکان کردوا اما نه جواز لو کسانی که لدور و موضوع که اندیو جگل و ایم تنها پیویس من به لیکولاری مجویج نیه با ام داتا و زنیاریان لیکولاری سیاسی، لیکولاری یاسایی، لیکولاری کامل ناسی، درون ناسی اوشتانی که بین دراسی وضعکه بکره به شیوه تا ببه به معرفه، ببه به معرفه که تاریخی کسایتی جواز لنوت جوازکانه و چونکه ایم که ملاحظه معنی کرد بزوت نوی پیوندی اسلامی بزوت نوی که گشتی گیر بود به نسبت او کردستانی خوامانو یعنی ل دوهوک و زاخو و بعدینان و خلکی تیابو تا منطقه گرمیانو تا شوینی تریش همو ام کسایت یعنی کاریگریان هبو هر یک به اندازه خوی به توانه خوی لعاس جعوازکانا بشه کیان حاضر نبون لبرنامه کانا لبر هندی اسباب که باز کرا بلان بشه کی تری هشتا ممکنه که بین نو موضوع که و باز بکره بگشتی من هلسنگاندنم بو ام برنامانی جنابتان هلسنگاندنی که ارینی و ایجابیه یعنی پیم وایه شتی که ابی بکری کراوه و شتی تریشی بدوا دابید پاشان امینه تو سر مجموعه بلگنامو یاداوری تر که پیویست کو بکری تو اوی که پیوندی هی بتایبتی به وسایقی بینی بزوتنوی پیوندی اسلامی و حیز سیاسی کانی تر پیوندی کانی یعنی با دولتانو با بزاف اسلامی کانی تر و هلسنگاندنی خویان بو کارکان و او چالاکی دیبلوماسیانی که هیان بو برای تو اگر سبینی باسی تو اجرت کرد من حال بدل تورکانی جو بر ریز بشه که انت تو اجرانم دانا و اگر تو اجرک تو اجینه ولی سر بزود نوی پیوندی اسلامی کروسان کات ام برنامه که زیادتر برنامه کی زیندو قصیت یا نگنو سینو دی کومنتی یا جگل و یعنی لسر شاشا که اخریت روی استلا کانالکا امانه ابن به بشیگ لذخیره میجو و کرستی خوابای میجونوز و توی جرب تو آن لناو توی جینا و کیا بکاری بیا گمان دبن بالام دیاره بپی تطلا کردنو بپی ریزبندی کی دیاری کرد و آستی تو آنای توی جرکش بله آستی تو آنای توی جرکه و مجموعه سرچاوی تریش که هب او سعی یعنی چونکه مسئله دی دارو گفتوگو بپی ریزبندی سرچاو زانستی کن دوای میجونوس را و دوای اوشتان دیت کردیت بالام نه تو آنری ناتوان ره به نیاز بیلی یعنی استقلالی نکره و پیوسته و زور ضروری شه بتایبتی لو بابتانه که سرچاوی تواو لبردستانیه بله سپاس دکتر
کاک فاروق ئێستا خۆت ئەزانی و هەموو لایەک ئەزان و تەنانە خۆشیان دانی پیانیان دەسەڵاتی کوردی لە هەرێمی کوردستانە ئێستا خەڵک بەدەست بێداد ئێوانەوە دەناڵێنێ و هەژاری بۆ بزوتنەوەی پەیوەندی ئیسلامی کوردستانیش کاتێک دروز و بەدەستی بێدادی بەعس و زوڵم و ستەم بە مۆدیل و تایپێکی خۆی لەو سەردەماوە ئێستش تایپ و مۆدیلێکی تری ستەمکاری خۆماڵی کوردی هەیە لە هەرێمی کوردستانە پەیام چۆن توانی ئەم بەرنامە مێژوویە هاوسەنگ کاتەوە لە نێوان دوو بێدادیدا بێدادیە کە بەعس نکولی نەتەوەبوون و زمان و چەوسانەوەیە کرد و بێدادیە کە لە ئێستا هەژاری و فەقیری و یعنی ناعەدالەتی کۆمەڵایەتی و ئابوورییە لە هەرێمی کوردستانە پەیام چۆن توانی بەم بەرنامە مێژوویە هاوسەنگی لە نێوان ئەم دوو بێدادیە بکات تەوان ئەم بەرنامێ دەتوانم بڵێم لە زۆر لایەنەوە پەیامی تیا بوو بۆ هاوڵاتیان بۆ دەسەڵاتداران پەیامی سەرەکی ئەوەی کە ئێمە مەبەستمان بوتیە ئەوە بوو کە تەواوی زنجیرەکانی ئەم بەرنامەیە ئەو ڕاستی خستە ڕووکە بزافی ئیسلامی چەکداری لە کوردستان بزافێکی کوردانەی ڕەسەنە هەڵقوڵاوی کۆمەڵگەی کوردەوارییە ئیمتیدادی هیچ بەرنامە و فکرێکی دەرەوە نییە کە هاوردەکراوێ بۆ هەرێمی کوردستان بەڵکو ئەو زوڵم و ستەمەی کەوە ڕژێمی بەعس لە هەرێمی کوردستانە بەسەر هاوڵاتیان ئاسەپاندبووی ئەو واقعەی سەلماند و ئەو واقعی دەرخست کە دەبێت ئیسلامیەکانی وجودیان هەبێ حکوماوەسا باسی کرد پاش وەڵامدانەوەی نیدایی پەروەردگار کە پێویستە موسڵمانان لە بەرامبەری زوڵم و ستەما ڕاوەسن زانایانی ئەمامە پاک لاوانی دڵگەرم شانبەشانی مامۆسایان وەڵامی پەروەردگاریاندایەوە خاڵی دووەم ئەو زوڵم و ستەمە بوو کەوە ڕووی لە میلەتی کورد کرد بوو کە دەبوو لە ڕووی نەتەوایەتیەوە ئەمانیش حەز بە و زوڵم و ستەمە بکەن دیارە بەداخەوەی ئێستا ئەو زوڵم و ستەمە بە شێوازێکی کە لە ناو خودی نەتەوەکەمانە وجودی هەیە ئێمەش پێویستمان بەوە هەیە کە هەر بەو ڕۆحیەتی کە لە دەستپێکەوە لە سەرەتای دەستپێکەوە پاڵنەر بوو بۆ ئێمە کە دەبێت وجودمان هەبێ و ڕۆڵمان هەبێ دەبێت ئێستاش ڕۆڵەمان هەبێ بەڵام بە جیاواز لەو وەسائیلانەی کە پێشتر بەکارهێنرا بوو ئەگەر ئەو کاتە لە بەرامبەری داگیرکەرانە ئێمە زەرور بوو بێ کە چەک و هێز بەکار بهێنرێ ئێستا پێویستە وەسایلەکانی کەم بکرێتە وەسایلەکانی کە بکرێتە کار خەباتی مەدەنی خەباتی سیاسی خەباتی میدیایی کە ئێمە میدیاکەمان بەشێکە لەو خەباتە پێ دوایە ببوورە کاک فاروق یعنی پێ دوایە ئەم باسە مێژوویەش بوو بە تەواوکاری ئەو گوتارە میدیایی کە ئێستا لە کۆمەلگای کوردیدا ڕوبەڕووی دەسەڵاتی کوردی ئەکرێتەوە میدیاکان و لە خزمەتی ئەوان کە نوێنەرایەتیکی ڕاستەقین و دیوە ڕاستەقینەکەی ژیانکردنی کۆمەلگای کوردی بکەن چی لە ڕابرد و چ لە ئێستادا بێگومان ئەو خەباتەی کە ئێستا هەیە درێژە پێدەری ئەو خەباتەیە کە لە ساڵانی هەفتاکان و هەشتاکانی سەدی ڕابردووە دەستی پێکردووە وەکو چۆن ئەو خەباتە درێژە پێدەری پەیامەکەی پێغەمەری خوای عەلەیهی سەڵاتو وەسەلام کە لە کاتی خۆی لە مەکە دەستی بە خەبات کرد یەک خاڵێکە کە من ضرورەکە لە زەرورەتی بەرنامەکە بەیانی کەم ئەوەیە کە ئەم بەرنامە ئەو ڕاستی سەلماند کە ئەو بزافە بزوتنەوەی ئیسلامیە چەکداریەی کە لە ساڵانی هەفتاکان و هەشتاکانی سەدەی ڕابرد و سەری هەڵدا و دروست بوو کە پەیام بزوتنەوەیەکی کوردیانەی ڕەسەنە جیاوازە لە هەر جوڵانەوەیەکی کە لە ژێر هەر ناوێکی کە جوڵانەوەی پەرگیری و کۆمەڵی تونڕە و ئەوانە لەم دوایا سەری هەڵدا بوو کۆمەڵی خەڵکی نەزان دەیویست ئەوانە بە ئیمتیدادی ئەو بزوتنەوە ئیسلامیە چەکداریە ڕەسەنە ئیستیغلال بکەن و ئەوی پێوە ناشرین بکەن لە ڕاستیە ئەم بەرنامەیە ئەوەی سەلماند و ئەو ڕاستی دەرخست کە بزوتنەوەی ئیسلامی چەکداری لە کوردستانە لە سەردەمەیەکە سەری هەڵداوە بزوتنەوەیەکی ئیسلامی بووە لە تەواوی بەرنامەکانە و میوانەکانە بزانە ئەگەر لەلایەنی هێز و لایەنەکانی کەوە زوڵم و ستەمێکیش لە پێشمەرگەکان کرابێ خەڵکیشیان شەهید کرد بێت لە ناو پێشمەرگەی بزوتنەوەی ئەو کاتە لە پێشڕاپەڕین ئیسلامیەکان شەکیان لە بەرامبەری هیچ لایەنێکی کا بەکار نەهێناوە ئەمە ئەو ڕاستیە دەرەخات کە ئەو بزوتنەوە ئیسلامیە چەکداریە جیاوازە لە هەر بزوتنەوەیەکی پەرگیر کە لە ژێر ناوی ئیسلام موسڵمانانە دروست دەبێ و دەیەوێت ئیسلام موسڵمانان ناشرین بکا بۆیە من وا دەزانم کە ئەم بەرنامە ئەگەر هیچ پەیامێکی کەشی نەبوو بێ تەنها ئەو پەیامەی هەبوو بێ کە
بزافی اسلامی چکداری لکردستان بزافی که اسلامی رسنی کردائیتی و امتدادی هیچ بیروک و فکر و برنامه که دروی هرمی کردستانیه تنها او پیامی هبو بیه با ایم پیامی خواه من گیاندو و امانجی خواه پیکاو بله بلام اوی کمل بشک لمیوانکان دست مکو زانیاری لحلقکانی رابردوها ام بزافه راست اما مصاباسی کروکو بزافیک بودجی حزبی بعثوستان بلام لهمان کاتاب داخل و لناو خوشا لو كانت انا سر حلداني فكري تشابو ماركسيستي او اندتون رو برجير بيابو بون بهرشا لسر بشيق لا ماموساني ايني وانيكا خليكي بان خوازي وكاري پروردي بون يعني امش بشي كتري دروز بوني بزوت نوكا بوكاك فاروق بيغمان بيغمان خويا ما وانا مان كانت اندازي جيري دون رابونا كاين شيت كردني ماموسا عمري تيمار وازار وشكنجداني رماريك لما مصانو بان خوازاني غنجي لو سردما اولا بيرناكين بلام كاتك خباتا شكداريك دروز كرابو او نبوكا روبروی اوان ببینه و به هزی چکدار بکو با سلماندنی خوب و با دفاع کردن لو کیانی که هیه و دفاعی باشیش کرا و لدعای کشا لسردمی بزوتنو اسلامیشا اگر چک بکاتین راوی من پیمای لبرانبری فعلنا ورد فعلو بله کردانوی اگر با پاراستن لو کیانی که هبوا بله سباس ما مسا عبدالرحمن نورسی یکی اگر لو رخنانی که با لسر برنامه که دروسه بو خوش موکو پیشکش کاری هم بو او بو یعنی هستم اکرد جرانوی امیجو و راس امیجو هر یکو لعراسی خوی هر یکو چون روداو که بینی و باو شوی جره تو بلام هستم اکرد یعنی بهوی نوسینی یاداشتکان و روشانه او نوسینه وشتان نبو و بایخی پیان دراو تا راده لبیرچونه و کرچوکالی با جرانو کانو دیار بو او لعستادا کمن اسو ماوی برنامه کشم زوری نه ما بلام امیو درفتا به برسی بم د استاد ایو یعنی بیرته لو نکد تو امانی تا کل جیانا ماونو مردن کس ناز علی کی دی تر انسان خوای گور خو نبی بیرته لو نکد تو ایو کی یعنی به اشته کی دست جمعی بکن بو ای دوای ایو نشی وین ری امیو جو و بر لوی خوتان ل دنیا تا کل دنیا ماون ام يجوا بنوسنا وإيشي لسر بكان وردكار يكان تطلعوا بيش كان يعني كوب بنو لقل أوانيك همو الرشقار يك هاوري شاخو سردمي دروس كرني بزودنا وكبون بيكو بلا بيقمانا برنامه جنابتان وبرنامه لك بيش كشكرا أتوان ربكرت ماديك مادي وبيا خوريك بو نوسينا ويميشو بلا أميك معلومي جنابتان وهمو لايك جيرانوي الروداو يا بجداري دار روداو خوي بتاخيتني انا بيت ميجو كم ميجو علم وابيك صادك باسبور لبواري علم اسم الله يا ساده مثلا يا سناس من هي بلام مشرع ايش من هي يا سناس ناتو انا مشرع بلام مشرع تو انا يا سناس ايش بالهمان كتبو تو كان مشرع فواتي جكل سانستي يا سا شارتاي كمال سانستا كبيوندي هي مثلا با یاساو لا مسائلی نوسینوی میجوش دا میجو شروها مثلا اما میجو ناس مانه و میجو نوسیش مانه براسی میجو ناس نتوانه میجو نوس بید برا میجو نوس بحکمی اوی که شهرزایی تاوی هی لمیجو دا و لهمان کاتیش شهرزایی زانستکانی ترک پیوندی با میجوی اوکو زانستی کمالایت علم اجتماع زانستی سیاسی علمی سیاسه مثلا اما مسائل سايكولوجي ونفسي وامانه ديار امانه ويف ك حقيقه من بيم خوشه كهيئه دروس كل دستيك دروس كل لا تيكل لو كاركتراني كي سماون كاحداث كان بس نجوتي للزين انا ماو شنك وانا بخيون وفيس اخوان وصع كان ديوه وانا توان هاو كاري شباش بن بو دوباره سرت كدنو جيرانوي روداوه كان بلام لپناه ویشه و دسته سپور هبن که میجو که سیاغه کن دایرش نو لروی مثلا تحلیل و لیکوالی نو لهمان کدش تعلیل و مدوی هوکاره گران و بو ای کوا براسی میجوی زافی اسلامی و پیوندی اسلامی ببیت آیوانه اک اما جانی عملی خو مانا بین اوتومبیل که بین اوی که شوفیده تماشای پیشو که بلام پیویسی بوش ناو بنایو تماشای اوینه که دعاوی پیشانه ده چون اگر اوینه نبید
لوانه روتکی تو چاری من با هاوکاری کی توش کما وصل لشکتی لوانه بشک لو کاراکترانی کلا سر ام میزه بجاریم برنامه ان رودای وان جراو تو اگر هندیک اوانی ک سیناریس ویا اوانی ک درهنر لوانه اگر درفت هبی لروی مادی و معنوی و بینه پیشوا یعنی رودا وکانه که بچیروکی گوره و بفیلم و با يعني كومالك داهناني جورا شكا روداوي زور جورا رياو لسيدار دان هبو خوشار نوا هبو يعني رودا وكان بشوي كواب او نواني استا كاي بي سن تصوري او ناكن اما كاما شلون روداو استا باس اكريت يعني اماني اي وبو خوي جرينجا تاخد عن لو اني هر خوت استا كلا رابردوش على حلقه كاي انت باس كو دان روداود باس كردوا كو روداو كربي بي كي بنوسينا وشاكاري جوريتي ادرو سبت والله ابي جمان ويك جناب لفرمي وايت كبراسي خوي ميرجو ميرجو بريتيل رنجو ماندووني تاك تاكي خلق او خلقي ك لو زمانه يا لو شو انا بجدارن بيغمان انسان رولي جورا بين الميجودا او انا كميجود سكن مروفن من هنا كتبي وجوال النهرو نما كان كاينو سيف ولا زندان او بو اندرا غانديكشي شي جواني تاع مثلا لو انا باندرا على خنوي ميجو خوشه شهر زابون لميجو خوشه بلام لو خوشت دروس كدني ميجو اما وخل كان كل قال ما نافون لو ميجو طبعا دروس كاربون يعني ميجو كان دروس كاربون فعلا وكو جناب اشاره بكر من ان شاء الله اتمنى وكم مدوارم لاين ذا وكو جناب باسكر هم ميجو كبن سيتو هم ام رودا ولا وشان ك تلجياني تاكن كسك ذا اجري اكريب كريت رومان لهم شورش كان شا رومان سور كبين دي بلا سواس ما وصا دكتور صباح تو برنامجاني كش دو بوسي حلقه بجاري برنامجك كردو وكو كريمه وصيا محمد برزنجي يا كم رابري بزوت توي بيودي سامي كلسان بجاري برنامجك كردو اويك تو هم لباوك تو وكو تراسي وكو كلابوري ما بيتو ياخد بيست بيتدلي يعني تخمي وهمي كي هبو بو بزوت نوي بيوندي اسلامي كروسان لري فكر ولري دار شنو لري حركه تو ما وي برنامج كم طابي من كدو ادر فد بو بالرئاسه وبالما وبيش مخوش اگر شتي كتبي لس او نوسي نوي دست جمعي ميجوا كباس مكر وما وسع عبد الرحمن اگر لس او شتي كتبي در فد يمي والله راستي به بونوسي نوي بي ميجوي بزوت نوي بيوندي پیوستمان سرتا با کوکرنوی بلگنا مکان هه کوکرنوی زانیاری کان اوی کشته کی لایه یعنی کری مرکزی کی بود روز بکری مرکزی کی وسایقی که اوی بلگنامه و نه نوسین نامه کشته کی لایه یا دقیق اتفاقی کی لایه بیه ند لیو کوکری تو زانیاری کان لیا داوریو بیا به تو مار بنوسری تو دیدار و گفتگو لگال خلقی شهر زاب کرده امجا به دیدگاهی که رخنه گرانه بیلاینانش معامله لگال داتا و زنیاری کن بکره شیکار و لگدانه و شراوی پیویسیان با بکره سباره ببشی یکمی پرسیاره کس که مرحومی باوکم چه همه که بوله راستیه باوکم کسی یک بو خوانی قضیه بو یعنی پیوا بو اما قضیه که زور گرنگه به نسبت ملتی کرده که بزاوی که اسلامی رسنی القلاو لناخي كومرغاي كردواري هبه بهمان مذهب و بهمان اتجاه و بهمان معانات و بهمان هيوا و بروا كا هدايتي او خلقبكا هم بو دنياين هم بو آخرتين يعني لراستي دا هم كي او بو همي قضيه بو همي كزنبو بو لبعملي اوشي سلمان كاتكا توزيعي وظائف و مهامك را نكهر خوي همو او اندامانيك هبون لدستي دامزرينه رو سر كردائيتي او بزوت نوايا دا بير يعني لوانا يا كردو كيه پوستي چي بيو كيه مسولي چي بيو كيه عسكري بيو كيه سربازي بيو هر همو يعني بيكو بير يعني لوانا كردو چون ام بر در رشه بر زوكا نوا بيگن آستي مستواي خوي بو اوي سبيني سبيني ملتي كور سبيني كي روشنو روناكو وميد بخش بيت لو زيادة من پیام وای بسیار کتی ترید نه حالا سه برنامه که فاروق درفتی کی نیو خلاصش با توی مگه شیا کت معبی لسر کوی قصه کرد من و اگر لب تیوش تیک بلای او کوبره و بری گشتی توری بیدایی کوما زور با کرتی با توای بینران
ضرور بوو کە ئەوە بزانم ئەم بەرنامەیە بۆ ئەوە نەبوو کەوە ڕۆڵی کەسانێک کەم کاتەوە بۆ ئەوە نەبوو کە خەڵقانێ بکاتە پاڵەوان بە ئەندازێ ئەوەی کە حەقی خۆی بوو کە خەڵقانێ خزمەتیان کردووە بەشێک بوون لەو خەباتە دەبێ زوڵمیان لێ نەکرێ و مێژوویان دەربخرێ من ناکرێ من لەگەڵ ساڵانی بوون من هەشتا حوت بووم پێم وابێ کە فەزڵی من زیاتر لە بەڕێزێک هەشتا شەش بوو بێ یان هەشتا پێنج بوو بێ ئەمە خاڵێکی سەرەکی بەرنامەکە کە هەبووە خاڵی دووەم دیار ئەم بەرنامە بکو جەنای ماوسا باسی کرد بێکەم و کورتی نییە بەڵام سەرەتایەکە بۆ ئەوەی کە ئێمە بتوانین خزمەتێکی باش بکەین بەو بزوتنەوە ئیسلامیە چەکداریەکەوە ڕیشەیەکی قۆڵی هەیە تەمەنا دەکەم لێرەوە دەوام وایە هەر کەس هەر پێشنیار و هەر تێبینیەکی هەیە بۆ بەرنامەکانی ئایندەمان ئێمە لە خزمەتی نین دەکرێ لە خزمەتیا ببین کۆبوونەوە بکەین دانیشین پلانی بۆ دابڕێژین ئەگەر لەمەی ڕابردووای ئێمە کەم و کورتێکمان هەبوو بێ دەکرێت لە زنجیرەکانی ئایندا و بۆ قۆناغەکانی ئایندا ئێمە ئەو کەم و کورتیانە نەهێڵین و بتوانین بە هەمومانەوە ئەوەی کە نەکراوە باسی بکەین دیارە ئێمە بۆ خۆمان مێژووەکەمان نەنووسیوەتەوە ئەگەر قسەیەک بوو بێ شتێک کرابێ کە خەڵکێکی نیگەران کردوێ لەوانەیە حەقیقەتێک بوو بێ و باس کرابێ من ئەگەر ئێستا بێم سبەینی مێژووی ئەم بەرنامە بگەڕمەوە لە گۆشە نیگای خۆمە و لەوانەیە بە جۆری بیگەڕمەوە جیاواز دەوەی مامۆسا ئەمە کارەکتەرەکان خۆیان گێڕاوێنێتەوە لەوانەیە بەڕێزێکیکە و حەقیقەتەی لانەبێ کە ئەم فاعیلەکە لای بۆ بۆیە ئەگەر کەم و کورتیەکە بوو بێ من دێرەوە داوای لێبردن دەکەم و داواشم وایە کە ئەگەر هەر بڕێزیە پێشنیارەکە ڕەخنەی هەر سەرنجێکیە بۆ زنجیرەکانی ئایندا ئێمە لە خزمەتیابین و سوپاسیان بەڵێ بەڵام منیش ئەوە بە دەرفەتە زانم لێرەوە هەڵبەت سوپاسی تۆ بکەم لەوا کە ئێمە هێڵی سوورمان لەسەر هیچ کەسێ نەبووە جیاوازیشمان نەکرد لە بینی هیچ کەسێکە لەم بەرنامەیە یانی لەوانەیە بەشێکی زۆری ئەوانەی هاتوونتە ئەم بەرنامەیە بەشداریان کردبێت ئینتیمای فکری و ئایدۆلۆژی ئەوانەوان لەگەڵا نەخوێندوێتەوە بەڵام ویستومانە مێژوەکە وەکو خۆی کە کارەکتەر باون بخرێتە ڕوو ماوە سعبد ڕەحمان نیو خولەکشێن بە تۆ کاتم تاوە بەڵام حەزەکەم ئەگەر شتێکت ما بێت لە دڵتاوەکو دوا قسە لەسەر کۆی تەوەری بەرنامەکە فەرموو بێگومان ئومێدەوارین کە ئاکام و ئەنجامی ئەم بەرنامانە دەبێتە سەرچاوەیەکی معرفی بۆ نووسینەوەی ئەو مێژوەی کە زۆر کەس مشتاقە بنووسێت و مێداوارین کە لە ئایندا ئینشاءالله بە هاوکاری هەموو لایەک بتوانین ئەو کارە ئەنجام بین ئینشاءالله بێتە بەرچاو ڕۆشنیەک بۆ ئەوەی ئێستا و ئایندەکە بزان بەرەوکی و حەرەکەتە بەڵای زۆر سپاس بۆ مامۆسا عەبدوڕەحمان نەورەسی ئەندامی دەستەی دامەزێنەری بزوتنەوەی پەیوەندی ئیسلامی کوردستان ساڵی 1970 بۆ 1987 سپاس بۆ دکتۆر سەباح بەرزنجی مامۆسای زانکۆ کوڕی یەکەم ڕابەری بزوتنەوەی پەیوەندی ئیسلامی کوردستان سپاس بۆ کاک فاروق عەلی بەڕێوەبەری گشتی تۆڕی میدیایی کۆمەڵ ئەمەوێت لێرەوە سپاسی تەواوی کارمەندانی کەناڵی ئاسمانی پەیام بکەم بە تایبەتی برایانی پشتی کامێرا و دەرهێنەران و بەشی بەرنامەکانی کەناڵی ئاسمانی پەیام و بەشی دیکۆری کەناڵی ئاسمانی پەیام و کارمەندانی شۆفێر و کارمەندەکانی ترکە ئەرکێکی زۆریان لە ماوەی پێشکەشکردنی 20 بۆ 21 حلقەی بەرنامەی سۆراخی مێژوو لەگەڵ بەرنامەکەی من کێشا سپاس بۆ هەموو لایەک دەخوازم ئەم بەرنامەیە مەڵۆیەک بێ بۆ سەر خەرمانی مێژووی بزافی سیاسی ئیسلامی هاوچەرخ لە کوردستان دووبارە سپاس بۆ هەموو لایەک